خوين كاراني عزيز واني امرومان بندي بينزما باز لخيرائي كارليك دكا بابين زين خيرائي كارليك باز لسيوكا خيرائي كارليك لما ديك بو ما ديش زياوازا واتا ما ديكا تيك لغل ما ديش تر كارليك دكا دكري خيرا كارليكا دكري هواش كارليكا بو يدير دادلين كارليك كيميائي كان بخيرائي زياوازا غودتن بونم نا آسن آسن ببوني هوا واتا لغل اوكسين به واشي دا اوكسيت بلام ميسان كديش تينين كغازش سرشتي زور خيرا دا اوكسيت واتا زور خيرا كارليك دكا اوه گرین گلی ربی زانین تیا هم پسیاره ها اوه خیرهای کارلیک بچی بستره ها خیرهای کارلیک بدوشت و بستره ها یک لوانه روزی اوزهی که کارلیکی پیدا دروان واتا بری اوزهی کارلیک ها دو او گورانی که بسر گردی ماده کارلیک دوکان داده واتا او گورانی که بسر کارلیک داده که واتا خیرهای کارلیک بچی بستره ها اوزهی کارلیک و هر وها او گورانانی که بسر کارلیک دید تواتلی روها باز رو دکین کارلیک کن همانا لخوردن همانا نالخوردن بلام اوش تبالی رو بزانین که کارلیک نیوان آیونا هاو بارگ کن و تا بارگ لیک چوتن بونمونا بارگی آیونی چی موجب لگل آیونی چی موجب خویان و رونادن لخویان و یک ناگرن یعن گردی کن آیون آیت گردی کن لخویان و رونادن خویکینین و اتلا لخوا روددن دو جور کارلیک من هی لروی دو خوا چون یکو نا چون یک تواتا هر کاتبو تاتوا کارلیکی چون یک چی و کارلیکی نا چون یک چی تو لم شوازق سیا اش با دوخکانی بسته لیک دانو بو دوخکانی که ناسکی بو شوازه کرد برو کارلیک یک دروس که اگر دوخی فیزیایی کار کردو لگر دوخ فیزیایی برهم لیک چوبو او پی بلیت یا کارلیکی که چون یکا که واتا پی ناسکی احسانا بری تیلو کارلیکی که ما دا کار کردو کن لگر ما دا برهماتو کن دوخ فیزیاییان لیک چوا واتا همان دوخ یان های انزا دوخ کت سرق بیاشل بیا خود گاز بیا لام ناتون یک تنها قصلا سر دوخ فیزیایی کار کردو دکا قصلا سر دوخ فیزیایی برهم ناکا دوخ فیزیایی کار کردو کان زیاواز بو او پی بلی کالکی که ناتون یکا بیتی لو کالکی که ماده کار کردو کان لدوخ فیزیایی زیاواز دان بواتا ایشتر هر کات دوخ فیزیایی کار کردو لیکچو بو و لیکچوش بو لگل هی برهم پی بلی کالکی چون یکا و دوخ فیزیایی کار کردو زیاواز بو سیری برهم هر مکه پی بله کالکی کی ناتشون یکا دکری پی ناسکید بو بیتو دکری کالکی کد بو بیتو بله ام کالکات زوره کالکی کل روی دو خوا این دوزه پیک داکوتن من هیا بریتیه لکومل گریمانش تایبتی پیک داکوتنی کارلک کن لبی دوزه پیک داکوتن تیویستا بو اوی ماده کن پیک دا بکون واتا کد کون کارلک دکن کارلک رو دادا برهم درست بیه دو مرز هبیه دو شت هبیه یک لوانه دبی وزی پیوستی هبیت کرلی ماده کار کرد دکان بون ای و بی کات پک داده کون دبی ای لگل بی هر دوشان وزی پیوستی هنه بی پک داد کون و آراستش یان گنجاو بیه و اتا چی آراسته یان گنجاو بیه و اتا رویان لیکتری بی بوی کرلی بکن تا وقت بتوانه ای بی درست بکن تا وقت بسیار بوی تنو کان گاز کارلیک بکن پیویستا پیویستا دلیل همان دوخ فیزیایی دابن همان روزیانه به پیک داب کن بوی تنو پیک داب کن تاوک پیک دانه کون کارلیک ناکن پیک دا کوتون دو جور مانه پیک دا کوتنی کارا پیک دا کوتنی ناکارا هر کاتک بر هم دروز به لکارلیک یک پیدا اتره کارا بو چون که دیارا کار کردو وزی پیوستو آراسته گنجاوی هبوا وزی پیوستو آراسته گنجاوی هبوا بر یک کوتون تاوکو بر هم بدروس که تاواتا پیدو تری پیگ دا کنی کارا بلام اگر یک اگلو دو مرزا وزی پیوست یا آراسته گنجاو بونی نبو کارلگ رو نادا که کارلگ رو ندا بر هم دروز نابی پیدو تری پیگ دا کنی نا کارا نا چالک تاواتا
کاتێک بە پێکدا کەوتنێک دەوترێن ناکارا ئەگەر مەرجەکان نیەتە دی یەکێک لە مەرجەکانی نیەتە دی بۆیە پێکدا کەوتن کارا بێت پێویستە وزەی تەواو واتە وزەی پێویست و ئاراستەشی گونجاو بێت بۆیە تەنۆکەکانی گاز کارلێک بکەن پێویستە پێکدا بکەون پێویستە پێکدا کەوتنی کارا بوونی هەبێت تاوەکو مادە کارلێکدۆکان بتوان مادەی بەرهەممان بۆ دروست بکەن ئێواتە ئەگەر بێت و مادە کارلێکدۆکان پێکدا نەکەون پێویست و ئاراستەی گونجاو نوێ پێکدا نەکەون بەرهەمش دروست نابێت ئەگەر پێکدا کەوتنی نێوان گەردەکان لاواز بوو واتە مادەی کارکردوومان کەدوگریمان ئەی و بیمان هەیە پێکەوە توانای کارلێکردنیان لاواز بوو نەیتوانی یەک بگرێ ئەوە کارلێک ڕوو نادات کارلێک نەدا گەردەکە دەگەڕێتە دواوە بێ ئەوەی کارلێک بکات سەیرکە لێرەدا لەسەر ئەم پرسیارە قسەکەی ئەم پرسیارە هەڵبژارنانە بۆ ئەوەی پێکدا کەوت ڕوودا پێویستە وتم چی بێ پێویستە مادە کارکردوەکان پێکدا کەون مادەی کارکردو چۆن پێکدا کەوێ پێویستە وزەی پێویست یاخود ئاراستەی گونجاوی هەبێت کەواتە دەڵێی چی وەڵامی بیرڕاستە بۆ وزەی تەواو و ئاراستەی گونجاوی هەبێت ئەگەر پێکدا کەوتنی نێوان گەردەکان لاواز بۆ ئەوە گەردەکان ئێستا باسمان کرد لێرە دەگەڕێتە دواوە بێ ئەوەی کارلێک بکات ئەمە سەبارەت بە بیردۆزە پێکدا کەوتن بینە سەر بابەتی سەرەکیمان کەوا وزەی چالاککردنە بابین پێناسەی وزەی چالاککردن کەین بۆی پێناسەکەی لەبەر نەکەین بەم کێرە ئەتوانین ڕوونکردنەوەی لەسەر بدەین ئێمە هەموو کارلێکێک کارکردو بەرهەممان هەیە کارکردو لای چەپە بەرهەم لای ڕاستە کەواتە لە وێنەش کارکردو لە لای چەپە بەرهەم لە لای ڕاستە کێرفەتە بەم شێوازە دروست دەکەین بەم ئاستە بەرزترین ئاستی چەماوەکە ئەوتری وزەی ئاڵۆزی چالاک کراوە و هەروەها ئەگەر سەیر بکەین ئەم ئاستە ئاستی وزەیە کە ئاستی وزەیە بە هەر کەسە ئاڵۆزی چالاکراو بگەین بە ئاستی وزە وزەی بەرهەم بگەێنین بە ئاستی وزە وزەی کارکردوش بە هەمان شێواز هەنجاکە دەڵێین لە ئاستی کارکردو بۆ ئاستی ئاڵۆزی چالاکراو پێی دەوترێ ئی لە ئاستی بەرهەم بۆ ئاستی ئاڵۆزی چالاکراو پێی دەوترێ ئی داش و لە نێوان کارکردو بەرهەم بەهای دەلتا ئێچە کەواتە ئێستا بین پێناسەی بکەین پێناسەی وزەی چالاککردن کەین ئەو بڕە وزەیە ئەو بڕە وزەیە کەوا مادە کارکردووەکان چالاک دەکا مادە کارکردووەکان وا لێ دەکا زیاتر پێکدا بکەون بۆ ئەوەی بگوازرێتەوە بۆ ئاڵۆزی چالاککراو کەواتە پێناسەکەی بەم شێوازە بریتیە لە کەمترین بڕی وزەی پێویست بۆ گوازنەوەی مادە کارکردووەکان بۆ ئاڵۆزی چالاککراو ئەمە پێناسەی چیە ئی وزەی چالاککردنە ئی وزەی چالاککردنە بۆ کارلێکی ڕاستەوانە بەڵام ئی داش وزەی چالاککردنە بۆ کارلێکی پێچەوانە کەواتە بۆیە دەڵێین وزەی چالاککردن بریتیە لە چی کەمترین وزەی پێویست بۆ گۆڕینی مادە کارکردوەکان بۆ ئاڵۆزی چالاککراو یان دەتوانین بڵێین کەمترین وزەی پێویستە بۆ چالاککردنی مادە کارکردووەکان یا بۆ پێکداکەوتنی مادە کارکردووەکان ئەمە پێناسەی وزەی چالاککردن بکردمان پێناسەی ئاڵۆزی چالاککراومان هەیە پێناسەی ئاڵۆزی چالاککراو چییە ئاڵۆزی چالاککراو پێک دێت دروست دەبێت لە چی لە ئەنجامی گواستنەوەی مادە کارکردووەکان لە ئەنجامی پێکداکەوتنی مادە کارکردووەکان کە مادە کارکردووەکان پێکداکەوتن واتە دەبێت کارابێ بۆیە بریتیە لەو پێکاتە گواستراوەیە کە لە پێکداکەوتنی چی کارا پەیدا دەبێت لە ئەنجامی تێکشکاندنی بەندە بچینیەکان و دروستبوونی بەندی نوێ پێناسەی باری گواستنەوەمان هەیە بریتیە لەو باری کە ئاڵۆزی چالاککراو پێک دێت هەردوو کارلێکی ڕاستەوانە و پێچەوانە بە هەمان ئاڵۆزی چالاککراودا تێپەڕ دەبن بەڵام ئاگادار بە کارلێکی ڕاستەوانە بێت لە کارکردو بۆ بەرهەم چی ئاڵۆزی چالاککراو دەبێت تێپەڕ بێ بەرهەم چ بچێ بۆ کارکردو هەیە بە ئاڵۆزی چالاککراودا تێپەڕ بێ واتە ئاڵۆزی چالاککراو پێوەستە بە کارکردو بەرهەمەوە چ بۆ کارلێکی پێشینە چ بۆ کارلێکی پاشینە
زور باشە خوێندکاران بابین دو وێنە دوو کێرەف دروست کەین بۆ کارلێکی گەرمێش و کارلێکی گەرمی دەر. ئەگەر باسی کارلێکی گەرمی مش بکەین یاخود کارلێکی گەرمی دەر. لە کارلێکی گەرمی مەش پێشتر پێناسەکەیمان کردووە، بریتیە لەو کارلێکەی کەوا لە کاتی ڕوودانیدا وزە دەمژێت و ئاستی وزەی بەرهەم بەرزترە لە ئاستی وزەی کار کردو، بۆیە دەڵێن ئەگەر ئەمە بەرهەم بێت ئەمەش کار کردو بێ، واتە وێنەکەمان بۆ شێوازی گەرێ. بەڵام لە کارلێکی گەرمی دەر بریتیە لەو کارلێکەی کەوا لە کاتی ڕوودانیدا وزە دەردەپەڕێت ئاستی وزەی بەرهەمی نزمترە لە ئاستی وزەی کار کردو، کەواتە وێنەکەی دەتوانین بڵێین کێرفەکەی بەم شێوازە دروست دەکەین. و بە بەرزترین ئاست کە ئاستی وزەیە پێی دەڵێن ئاڵۆزی چالاکراو. اینجا کە بابین ئەوانە بگەین بە ئاستە وزەکە هێڵی پچەپچڕ بۆ دیاریکردنی هەریەک لە ئێوە تاشوانە. باش، ئەگەر سەیر بکەین وتمان لە کارکردو تا ئاڵۆزی چالاکراو پێی دەوترێ ئی ئەی، و لە بەرهەم تا ئاڵۆزی چالاکراو پێی دەوترێ ئی ئەی داش، و لە نێوان کارکردو و بەرهەم پێی دەوترێ دەلتا ئێچ. زۆرجار خوێندکاران ئەو پرسیارەی بۆ دروست دەبێ، ئەڵێن مامۆستا بۆ لە کارلێک گەرمژ ئی ئەی لە لای ئی ئەی داش دەلتا ئێچ لە لای ئی ئەی داشە، و لە کارلێکی گەرمی دەر دەلتا ئێچ لە لای ئی ئەیە. ئەمە پەیوەست نییە ئیلا دەبێ لەو لایە بێ، لە نێوان کارکردو و بەرهەم بەهای دەلتا ئێچ، چونکە دەلتا ئێچ هەر بەهای دەلتا ئێچ هەمان بەها دەرەچی لە حیساباتش، بەڵام بە نیشانەی جیاواز. یاڵا بابین قسە لەسەر کارلێکی گەرمی مش بکەین. کارلێکی گەرمی مش ئەو کارلێکەیە کەوا بەهای دەلتا ئێچەکەی موجەبە، کە بەهای دەلتا ئێچەکەی موجەبە واتە دەتوانین بڵێین دەلتا ئێچ گەورەترە لە سفر. بەڵام لە کارلێکی گەرمی دەر ئەو بەهایە کەوا دەلتا ئێچەکەی سالبە، واتە دەتوانین بڵێین دەلتا ئێچ بچووکترە لە سفر. لە کارلێکی گەرمی مش ئەگەر سەیر بکەین، ئێمە پێویستە جارێ ئەم قسەیەش فێر بین کە زۆر گرنگە ئاگاداری بە. بەهای ئی ئەی و بەهای ئی ئەی و ئی ئەی داش و دەلتا ئێچ پێیان دەوترێت چی ماوزە، واتە چی مامۆستا. ئەها ئی ئەی لە کارکردو تاوەکو ئاڵۆزی چالاکراو دەگرێتەوە، واتە ئەگەر باوەدابنین ئێرە سفر بێ، کارکردو دەبێ، ئێرە بیست بێ، ئەم ئاستەن سی بێ، ئێرە چل بێ، واتە دەتوانین بڵێین لەم حاڵەتەدا بەهای ئی ئەی چەندە لەم وێنەیەدا. ئی ئەی لە دە تاوەکو چل دەگرێتەوە پێی سەهمەکە، ها لە دە تاوەکو چل دەگرێتەوە، واتە لە دە تا چل دەکات چەند؟ سی، کە واتە بەهای ئی ئەی لەم وێنەیەدا، بەهای ئی ئەی لەم وێنەیەدا دەکاتە سی. بەهای ئی ئەی داش لە ئاستی بەرهەم بۆ ئاستی ئاڵۆزی چالاکراو، ئاستی بەرهەم سیە، ئاستی ئاڵۆزی چالاکراو چلە، واتە لە سی تا چلە، لە سی تا چل دەکات چەند؟ دە، کە واتە بەهای ئی ئەی داش دەکاتە دە. و بەهای دەلتا ئێچ لە ئاستی کارکردو بۆ ئاستی بەرهەمە، ئاستی کارکردو لە دێ ئاستی بەرهەمش لە سیە، واتە بەهای دەلتا ئێچ دەکاتە بیست. بۆیە دەڵێین ئی ئەی و ئی ئەی داش و دەلتا ئێچ ماوزن. بەڵام با قسەیەکی ترش بکەین ئاگادار بە، وزەی کارکردو و بەرهەم و ئاڵۆزی چالاکراو ماوزن. بۆ نمونە کارکردو لە ئاستی ژمارە دێ دەڵێین کارکردوم وزەی کارکردو دێ، و بەرهەم لە ئاستی ژمارە سیە، بۆیە دەڵێین وزەی بەرهەم دەکاتە سی، و دەڵێم ئاڵۆزی چالاکراو لە ئاستی چلە، بۆیە دەڵێم ئاڵۆزی چالاکراوم
شلا كواتلو بوم بدر كود اي ايو اي اي داشو اي ايو اي اي داشو دلتا ايش موزن بلا موزي برهمو وزي كار كردو وهروها آلوزي تالا كراو استوزن باش كواتلي ردا بابين سيتين لكاليكي جرمي مش آيا ماوي اي اي لكاليكي جرمي مش لم ينيدا ماوي اي اي قورتري اي اي داش بيقمان ماوي اي اي اوتا اي اي كردوت يتسان سي اي اي داش كردوت يتا كواتل لكاليكي جرمي مش اي اي قورتري اي اي داش زور جار بوم شوازف بسيار ديتا ودا لم كاليكي اقدا اقر اي اي قورتري بيلا اي اي داش آیا کامل مان راسته تو لو بود بدري که کارلی گرمی میشه ولی املا کارلی کی گرمی در ای ای داشت گورترلا ای ای باشه چند سیش کلا سر ام کارلی که اگر ام کارلی که سیر کن گرمی کن آرسته کارلی کارلی همیشه آرزو دکار رو لازم دین آستی از دکا استانی را لکار کردو لبرهم رو لکار کردو دکا چه کار کردو من آسته کن زمت را کارتو دوایم بین کارلی پیت سوانه لما يان درين كارليك لكارليك يجرمي درين كارليك راستوانيا و لما كارليك يجرمي كارليك رويلا كار كردو كردوا واتا كار كردو باو ترا جيجير ترا لما يان كارليك رويلا برهم كردوا بويا درين برهم باو ترا یا خود تایم بلینجی گیرترا ام قصانه هموی لسر کارلی که گرمی جو کارلی که گرمی درو پیویست بیزنین دکره بسیاری تیا بیتو بابین ام دو تیبینه لیگ دینو حتا اوزی آوازی چالاک راو برستر بی واتا چی ام قصه واتا لکار کردو دورتر بیت ساسیری ام آوازی چالاک راو لکار کردو براورد بمیان کالی گرمی در لالو چالک راو کامیان دوتر لکالی که گرمی مش آوازی چالک راو دورتر علا کار کردو وگه لکالی گرمی در که دورتر واتا ماوی نیوانیان زورتر که ماوی نیوانیان زورتر و زی زیادی پیشتر به بوی سید که کار کردو با آوازی چالک راو لکالی گرمی مش کدر را یکی زیادتر وگه لکالی که گرمی در که واتا تاوکو آلوزی چالاک راو دورتر بیل کار کردو واتا تا برستر بی او وزی زیادتری پیوسته بی بلام تاوکو نزیکتر بی وزی کمتری پیوسته بی باردان لو بو من بدر دکوی او کار لیکانی استی وزیان آلوزی چالاک راو یان زور برستر لکار کردو وگلوی که نزمتر بی کار لیک تیده هیواشتر واتا تاوکو آلوزی چالاک راو لکار کردو نزیکتر بی کار لیک تیده خیراتر ده بی باشه است اگر لکاله کی گرمی در سیر کن کاله خیرات رو داغ لکاله کی گرمی مش بودی چون که اما گرمی داد رو داغ من پیش گرمی مش بمشه تا آکو رو داد کواتلی را داغ لکاله کی گرمی در کوامانا کاله گرمی در کوزی که آلوده سال که آن زمتر لکار کدوم دن کاله خیرات را و اتا خیرایی کارلیک لگال ای ای پیشوانیا بود چون که تا گوزه کمتر پیشتر به خیراتر رو داده بوی علم حالت دا خیر کال خیراتر به ای ای تی دا کمتر ده به وگم تی بینه حتی آستی وزی آلو سال که آن نظم تر بید او خیره کالی زورتی ده بید واتا بر هم زور ده بید واتا کالی که کالی که گرمی در که واتا خیره کالی که پیچوان نه هاو رشد ده بید لگال وزی چالا کردن اما ای که بوم باز کردی بریتیا لوی که ولم وینانه بجوانی دروس کرا و رنک نوم لسری دا و آسیل که لیر دا ماوکی زورتر لمیان ماوکی کمتر بوی لمیان کارلی خیلاتر رود دا وقصه اشکش پیش سکاب زانین هل لکالی گرمیش و کالی که گرمی در کارلی که گرمی مش اگر سیری وینا که کن کام آز لهمی برستر آستی آلوزی چالک را دوی اول چه برهم انجا کار کردو کواتا دا توانین بلین وزی آلوزی چالاک راو گورتر لا اوزی برهم اویش گورتر لا اوزی کار کرد و لکاله که گرمی میشه بلام لکاله که گرمی در ببینه آلوزی چالاک راو لین برسر انجا کار کرد و انجا برهم کواتا اوزی آلوزی چالاک راو گورتر لا اوزی کار کرد و انجا اوزی برهم انجا اوزی برهم کواتا آلوزی چالاک راو همیشه لکه تلوت که چماو
مادی کار کردو دکویت لای چپی چما و مادی بر ارهمج لای راسی چما و گمانی تیانی هم قصانا شمویم با باس کردو یستاکا هاندر اوزی چالا کردن کم دکات واتا چی؟ اگر سیری امیونی بکین هاندر اکمان ها بیا وا دکا کالکتا خیرات رو دا هاندر خیرای کالک زیاد که کالک خیرات رو دا آستی اوزا کمان نزم دا بیتا و کواتا آلوزی چالا کرو تی دا نزم بیتا و وا دکا کالک تی دا خیرات رو دا بوی هاندر خیرای کالک زیاد کهو ای ایش کم دکاتا و توازین یوان اوزی چالا کرنی راستوانو پیچوانا راستوانو پیچوانو آتا پیشنو پاشنی اکسانا با گویری نورو کی گرمی اما به یاسای اصلا لگدانوی با دکین سیر کم چن یاسای اکمان هی با شکر کرنی پرسیار با قصه لسل بکین اگر هاتو لپرسیار دا وکراو من بریتی بیل دلتا ایچ دتوانیم بلین دلتا ایچی پیشینا یکسانا با وزی برهم ناقصن وزی کار کردو و دلتا ایچی پاشینا یکسانه با وزی کار کردو ناقصن وزی برهم و معنی هم زاره دلتا ایچ این هم دوزین و دلتا ایچی پیشینا یکسانه با ای ناقصن ای داش دلتا ایچی پاشینا یکسان با ای داش ناقصن ای و حتی اگر هاتو تو ویست دلتا ایر بهای دلتا ایر دوزی و لپرسیار دا وزی کار کدو برهم درا بو بم دو یاسایا بکاری بینن زا پیشینه بو امیانا پاشینه بو امیانا بلام اگر ویست دلتا ایر چی پیشینه پاشینه بو دوزی و ای و ای داش درا بو ام دو یاسایا بکار دینی و دو یاسایی تر منه بو دوزی نوی ای یکسان با وزی آلوزی چالاک راو ناقصن وزی کار کردو و ای داش یکسان با وزی آلوزی چالاک راو ناقصن وزی برهم که واتا که حتی ویستد ای و ای داش بدوزی و اگر آلوزی چالاک راو وانتا و میاسای شکاری دکی هر بوی دل زیاوازی نیوان وزی چالاک نی پیشینه و پاشینه با گوری دلتا ایش اما بس چیه نقصه ما مصد زیاوازی نیوان وزی چالاک رای پیشینه و پاشینه چیه دلتا ایش او قصه پیشترش باس من کرد دلتا ایش همان به هایی بز لنیشانه دا زیاوازن دیرم پرسیارانکا اگر دلتا ایچی پیشینه گرمی در بید اوه بری ای چونه به مادام بله گرمی در تو وینه یک او حاب که بله او کار کردوا اوش بر همه وینه کد بم شوازه ده بید که وینه کد بم شوازه بو دلی ایره آلوزی تالا کراوا ایره ابیتا ای ایره ابیتا ای داش ایرش دلتا ایچ الگ کاری اگر دلتا ای چی پیشینه گرمی در بیاد تا کاری گرمی در مانه بی او بری ای نه اول جان کنسل او کم ترلی ای داش زور تره یک کوانت اگر سری امی نیب کن ای ای بچوک ترلی ای ای داش کوانت بوی دلین کم ترلا ای ای داش کتیم هر کاری تنیش تو نه مانا اتنیش ولی کاملا من خواره و ناراست و تا حالیه واتا سیانیان راستا یکیان حالا باش ورو اینکه با تاوکین اما کار کردو اما برهم ایرش آلوزی سالک را و با نکته نکته شوی نکته نکته بیگین با قصد و زکا اگر سیر که دوره دا لکار کردو تا آلوزی سالک را و پیدلین ای ای لا برهم تا آلوزی چالاک راو پیی دلین ای داش لک نیوان کار کردو برهم پیی دلین دلتا ایچ واتا لیر دا گوتمان وزی کار کردو وزی برهم آلوزی چالاک راو آست دوزن استا برهم لعاست سال بیستا برهم لعاست سال بیستا دو دلین وزی برهم اکسانه با سال بیست و کار کردو لعاستی سفر دلین وزی کار کردو اکسانه با سفر و آلوزی چالاک راو آستی موجب بیست بوده دلین آلوزی چالاک راو زی آلوزی چالاک راو یکسان با موجب بیست خود من امانه چین آستا اوزن
يلا اي اي ماوزه اي اي اكسي كي لصفر تا بيستا او ماوزه دكاتا دكاتا بيست اي اي داش لبرهم تا عالو تساركا عالو تساركا لأس تيموز بيستا برهمش لأس سال بيستا واتا ام ماوزه بو اير بيز لصفر بو سال بيست بيست دكاتا تل واتا اي اي داش بهاكي دكاتا تل باشا اي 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 داش بو موزه من بس سال بنام القد دلتا اتش لأستي سالب بيست بو أستي صفر أو ما هو دكاتا بيست بو دلتا إتش أنزامك يكسانة با بيست كوا تبابين زين كاميان راستن لحب جارنا كان كوا همانا سيلا سركين ولي إي أي داش تلا إي أي داش وردوزي توتن دا تلا بالي أقصي راستا إي أي بيستا بالي أويش راستا دوزي مانو دلتا إتش بيستا دلتا إتش بيستا راستا وزي برهم دكاتا موجب بيست نخير وزي برهم دوزي ما نوكل دي سالب بيست بوية اما رازني اما حال دبجيري سيريان پرسياركا لبسيار سيم ده لكالي چي گرمي مش كامل ماني خواره وراستا ما دام علي گرمي مش برو ويني كي گرمي مش درستكا اما كار کردو اماش برهم ويني كدبو شوازه دبي باشا که اینا که باشه وازه ایرش بله آلوزی تلک راو دواتا اتوانی باشه وازه درستی که این و بیره دلین ای ای داش با دوتری ای ای باشه لکاله که گرمش کامل مانو راستا گمانی که یعنی ای ای ها گورت را اون دی داجیر کردو ای ای داش بچوک تره که واتا والام ای ای گورت را لی ای داش لکاله که گرمی در اکسا ای ای داش گورت را لی ای ای بابي نسر برسياري حسابي ساين برسيار چون ديتو لن بابتا برسياري حسابي لسر ان بابتا بدوش واسخيا يك كي كيرف الداتي وق امن منيا بلي وق امن منيا دلتي بهاي دلتا ايش شاكان بدوزو دلتا ايش بيشينو باشينو اي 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 داش بدوزو وينكش طوابكا اما لوزاری نه تو قلی وینا کتاب که لوزاری دک البونوسی نکی دکره بود بیتاب اما دبی بین برین ایرا کار کردو ایرا در همه ایرش آلوزی چال اکراو ام آستا تواتا آلوزی چال اکراو دیتا ام آستا بر هم دیتا ام آستا بارو ها کار کدوش اخا دین دلین لکار کردو تا آلوزی چال اکراو ای ایا لا برهم تا آلوزی چالاک رو ای ای داشا و لبرهم تا کار کردو دلتا ایچا اگر ما نوی پرسیارک شکار بکن داوک رو من دلتا ایچی پیشین و پاشینه دلین چی دلتا ایچی پیشینه یکسانه با وزی برهم ناقصن وزی کار کردو برهم اکت سید که لعاستی چنده لعاستی چلا ناقصه کار کردو که لعاستی چنده؟ لعاستی صفره تواتا انزام به های دلتا ایچی پیشینه یکسانه با موجب چل با دلتا ایچی پاشینه دلتا ایچی پاشینه یکسانه با وزی کار کردو ناقصن وزی برهم کار کردو صفره برهمشم چلا انزام دکات سالب چل باطلو ما بو در کود بهای دلتا ایچ همان بهای بزل نشانه دا زیاواز بابین ای ای و ای ای داش دوزینو ای ای یکسانه با وزی آلوزی تالا کرو ناقصن وزی کار کردو آلوزی چالاک راو سیر که لوینکه لعاستی جماره هشتا تواتا دلی چی هشتا ناقصن کار کردوش لوینکه اگر سیری که صفره انزامکی هشتا کیلو جول پیر مول درده چه ای ای داش یکسانه با آلوزی چالاک راو ناقصن وزی برهم آلوزی چالاک راو هشتا برهمش چلا انزام دکاتا سل کیلو جول پر مول بهای ای ای داش
دەکرێت لە پرسیار داواکرا بۆ شێوازە بۆمان بێتەوە بەڵام بۆ وزاری ئەم هەموو داواکراوی نابێت تەنها دەکرێت یەکێکیانت لێ داوا بکات بەڵێ خوێندکارانی عزیز شێوازی پرسیار لە وزەی چالاکردن فکری دووەم کەوا دەکرێت بەم شێوازە بۆمان بێتەوە کە لە وزاری زیاتر ئیهتیمام بەم شێوازە فکرەیە دەدا چونکە بۆ هەڵبژاردن گونجاوترە لەم پرسیارە ئەگەر سەیر بکەین بەهای دەرتایەکێک مانراوە تێ لەگەڵ وزەی چالاکردن ئی ئەی داواکراومان وزەی چالاکردنە بۆ کالێجی پێچەوانە واتە ئی ئەی داش کەواتە لێرەدا تەنها بە یاسا ئەتوانین بیدۆزینەوە بەڵام ئاگادار بە هەر کاتێ لە پرسیار بەهای دەرتایەکێک درایە پێت نە و تراوی یعنی نەنووسرابوو دەرتایەکی پێشینە یا پاشینەیە تۆ بە دەرتایەکی پێشینە هەژماری بکە کەواتە ئەگەر بێ و پرسیارەکە شیکار کەین دەڵین بەهای دەرتایەکی پێشینە یەکسانە بە ئی ئەی ناقسەن ئی ئەی داش دەرتایەکی پێشینە لە پرسیار دراوەتمان 136 کیلۆجول پێر مۆڵە ئی ئەی 154 کیلۆجول پێر مۆڵە ئی ئەی داشش داوا کراوە کە دەمانەوێت بیدۆزینەوە بەڵام لەبەرو ئی ئەی داش کە دەمانەوێت بیدۆزینەوە پێشی ناقسەی بینە ئەو دوو یەکسانە ئەبێتە ئی ئەی داش یەکسانە بە 154 ناقسەن 136 کەواتە بەهای ئی ئەی داش دەکاتە موجب 18 کیلۆجول پێر مۆڵ واتە وەڵامی بی ڕاستە لەم پرسیارەدا ئی ئەی دراوەت پێمان وزەی چالاکردن بۆ کالێجی ڕاستەوانە وی ئی داش دراوەت پێمان بۆ کالێجی پێچەوانە داواکراومان خاڵی ئەلف دەڵێ بەهای دەرتایەکی پێشینە و بەهای دەرتایەکی پاشینە بدۆزەوە کەواتە ئەگەر سەیر بکەین لێرەدا بمانەوێت بەهای دەرتایەکی پێشینە و دەرتایەکی پاشینە بدۆزینەوە چۆن شیکاری دەکەین بەم یاسایە ئەتوانین شیکاری کەین دەرتایەکی پێشینە یەکسانە بە ئی ئەی ناقسەن ئی ئەی داش داواکراومان دەرتایەکی پێشینە ئی ئەی 125 کیلۆجول پێر مۆڵە ئی ئەی داش 86 کیلۆجول پێر مۆڵە بەهاکەی دەکاتە موجب 39 کیلۆجول پێر مۆڵ ئەوە دەرتایەکی پێشینە ئەگەر مانەوێت دەرتایەکی پاشینە بدۆزینەوە ئی ئەی داش ناقسەن ئی ئەی ئی ئەی داش 86 ئی ئەی 125 بەهاکەی دەکاتە ناقس 39 کیلۆجول پێر مۆڵ کەواتە ئەگەر سەیر بکەین لێرەدا ئێمە پێویستە شتێک فێر بین بەهای دەرتایەش پێشینە و پاشینە هەمان بەهایە بەس لە نیشانەدا جیاوازن بەس لە نیشانەدا جیاوازن ئەمە داواکراوی خاڵی ئەلف داواکراوی خاڵی بە دەڵێ ئەم کارلێکە گەرمیدەرە یا گەرمیمژە چۆن بزانین گەرمیدەرە یاخود گەرمیمژە ئێمە شتێک فێر بووین هەر کاتێک بەهای ئی ئەی و ئی داش مانەبێ ئەزانین بە بەراوردکردنی گەرمیدەرە یاخود گەرمیمژە ئەگەر ئی ئەی گەورەتر بێ لە ئی ئەی داش ئەوە کارلێک گەرمیمژە بەڵام ئەگەر ئی ئەی داش گەورەتر بوو لە ئی ئەی ئەوە کارلێک گەرمیدەرە لەبەر ئەوەی لە پرسیار ئی ئەی گەورەترە لە ئی ئەی داش کەواتە کارلێک گەرمیمژە واتە دەکرێت لە وزاری بۆت بێتەوە ئی ئەی و ئی داش بداتێت تەنها داواکراو دەلتایەکی پێشینە بێ یا دەلتایەکی پاشینە بێ یان دەکرێت بڵێ ئایا جۆری کارلێکەکە کام لەمانە گەرمیمژە یا گەرمیدەرە دەکرێت بزانان بێتەوە بۆ خاڵی سێم داواکراوی سێم کە دەڵێ وێنە دروست کە زیاتر ئەمە بۆ نووسینەکەی گونجاوە چۆن ئەیکەین دەبێت سەرەتا لە پرسیار تۆ ئەگەر وزەی کارکردوت دراوە پێ لەسەر ئاستێکە لەسەر لەو ئاستە دابنی سە سەیر کە لە پرسیار تۆ دی کارلێککردووەکان لەسەر ئاستی وزەی سفر دانێ واتە وزەی کارکردوو یەکسانە بە سفر بۆ یەکسانە بە سفر چونکە وزەی کارکردوو وزەی بەرهەم ئاڵۆزی چالاکراو ئاستە وزن واتە لە ئاستی ئەو ژمارەیەن کەوا دەدرێ دین وێنەکە بمانەوێت دروست بکەین کێرفێک دەکەین ئەگەر ئێرە بە سفر دابنین بڵین ئەمە کار کردووە بۆ وێنە دروست کەین دوای کارکردوو پێویستە ئاخلۆزی چالاکراو بدۆزیەوە ئاڵۆزی چالاکراو بەم یاسایە ئەتوانین بدۆزینەوە چونکە لەم یاسایانە هەیە ئی ئەی یەکسانە بە
آلوزی چالاک را و ناخ سنوزی کار کردو. ای ایم لپرسیار دراو تیه 125 آلوزی چالاک را و امیوب دوزمو و زی کار کردو شم سفره. کواتلو و بوم بدر دکوه آلوزی چالاک را و یکسان و 125. ایود من آلوزی چالاک را و است و زی و اتال استی اوش ماره کدر ده چه. کواتل بویا اگر ایره با 50 دابنین امیان با 100 امش با 125 کواتا آلوزی چالاک را و اکویتم آستا واتا وینکم بم شوازی لیده انجا کدین وزی برهمش دبی بدوزین و وزی برهم اتوائین بچن یاسا یک بدوزین یکی لو یاسایان بریتی لما ای ایداش یکسان با آلوزی چالاک را و ناقصن وزی برهم ای ایداش لپرسیار دراو اتوان 86 آلوزی چالاک را و جیسا دوزی من و 125 وزی برهمی پید دوزین و لبروی پیشی سال با ایبین او دوی یکسانه ابیت اوزی برهم یکسانه و 125 ناقصن 86 کوات اوزی برهم دکات موجب 39 واتا برهم لعاستی جماره 39 یه با ودابنین ام آسته یه او برهمه وینکه بم شوازی لیده زاکه گرمانه وینکه تواب بکین دلین لکار کردو تا آلوزی چا لکراو پی دلین ای ای لبرهم تا آلوزی چالاک راو پی دو تری ای ای داش لنیوان کار کردو برهم پی دو تری دلتا ایچ همش سبارد با پرسیارم.